با سێلڤیەکیش بگرین لە ڕێ، زۆر جوان دەبی. سلام علیکم خۆشەویستان و ئازیزانی بەرنامەی مایکی پەیام، سڵاوتان لێبێت. من ئیبراهیم زیادم، پێخۆشحاڵم جارێکی دیکەش لە پرۆگرامی مایکی پەیام با خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. ئوتومبێل یەکێکە لەو نیعمەتانەی کە مرۆڤ دەبێ سوودی لێ وەرگرێت و بەباشی بەکاری بێنێت، بەباشی لێی بخوڕێت. زۆر جاران ئوتومبێل ڕێگا دوورەکانمان بۆ نزیک دەکاتەوە و ئەو کەسانەی کە بە شێوەیەکی تەندروست، بە شێوەیەکی ڕێک و پێک ئوتومبێل لێ ناخوڕن، خۆیان تووشی مەترسی دەکەن و خەڵکیش تووشی مەترسی دەکەن. زۆر زۆر کەس لەوانەی یان بەشێک لە شوفێران با بڵێین کاتێک کە ئوتومبێل لێ دەخوڕن خەریکی ئەوەن کە مۆبایلەکانیان بەکاردێن و وێنەی پێدەگرن، یان خەریکی پەیوەندیکردنن، یاخود بەشێکیان خەریکی نووسینی کۆمێنتن، لە کاتێکدا کە پێویستە بە شێوەیەکی زۆر باش و ڕێک و پێک شوفێری بکەن و شوفێرەکەشیان مەزبوط بێ. بەڵام دەبینین خەڵکانێک بۆ ئەوەی ڕێگایەکی کەمێک ڕێگایەکی دوورتر نەبڕێت، دەبینین سەرپێچی ڕێنمایەکانی هاتوچۆ دەکات و ئەمەش دەبێتە هۆی مەترسی بۆ سەر گیانی خۆی و کەسی بەرامبەری. بۆیە پێویستە هەموومان پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بین. من ئەمڕۆ لەسەر شوفێریکردن و لێخوڕینی ئوتومبێل قسە لەگەڵ بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر دەکەم، بابزانم زۆری ڕووداوەکانی هاتوچۆ بۆچی دەگەڕێننەوە، ئایا خراپی ڕێگاوبانە یاخود ناهۆشیاری بەشێ لە شوفێرانە یان هۆکارەکانی چین؟ ئێوەش وەکو هەمیشە بیسەر و بینەرمان بن. سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و برکاته. چەند ساڵە شوفێری؟ وەڵا لە 2014 تقریبا 10 ساڵ دەبی. 10 ساڵ دەبی. بەلێ. زۆر باشە. لە ماوەی 10 ساڵ ئەو ڕووداوانەی هاتوچۆی کە دیتیتت زۆربەیان هۆکارەکەی لە بۆ چ دەگەڕێنیەوە؟ وەڵا هەمووی سەریعی و بێ قانونی وەی. سەریعی. ئارێ وەڵا. باشە خەڵک بۆ خێرا لێ دەخوڕێ؟ وەڵا چون مەشغوڵە و مێشی ماندی هەی وەڵا ناس عەسابات درێ ئەمن ئەمن پێ لێنێتن ئەوەی مەوزوع. پێشت وا نییە بە زۆربەیان ئەوەی پێشە خۆیان ئەوان ئەوەی دوای خۆیان پێ سایەق نییە تەنها خۆی پێ سایەقە. بەرێ هەیە. خاستە نێستا مەقسدە و جیلە ئێستا کە فێرە سایەقی بنە و کە هیچی نەدیتێ مەقسد هەر بەبێ ماندی بوونەک بابی سیارەش دەداتی بای پارەشی زۆر ئەو بە دنێر نەدەرێ و ئەزە قڕ بەسەری مارە خەرچیش دەکاتن و ئەوەش کابراک مەقسد تاوانی سێ لەوێندەر یەکەش کەش قڕی بەسەری دەبی لە وەزعی. کەواتە بەشێک لەوانەی کە خێرا لێ دەخوڕن بە ئاسانی سەیارەکەیان بەدەستی نایەن. بزەبت ئەوی بە ماندی بوون کردبی ڕەنجی کێشا بیتن قەت ئەوان لە مارە خۆی ناکاتن. دەڵێن ئەوی ئارەقەی پێوە کردبی دری نایە. بزەبت ئارێ وەڵا. زۆر باشە. پێشت وانیە بەشێک لە ڕووداوەکانی هاتوچۆ بەهۆی ئەوەیە کە خەڵک لەناو ئوتومبێلەکەی خۆی سناپ دەکا و خەریکی سناپ و خەریکی بەکارهێنانی موبایلە و. زۆر دەور دەدینی بە بزەبت ئارێ وەڵا. زۆر باشە. بەشێکی دیکەش بۆ نمونە چەند کیلۆمەترێکی کەم مخالفەت لێ دەدەن یا سەرپێچی دەکەن. ئارە وەڵا مخالف دەکەن خاصن سبەینان زوو کە جادە سوور هەرێ کوان ڕۆ سای دەڕۆ کوان دەسوڕێنەوە شتە زۆر هەیە یان سبەینان لە جادە 120 وانە خەڵک سەریع دە جادە چۆ لە ئەو وەخت چکۆم بەخۆم سبەینان زوو دێمە دەرێ ئەو شتان زۆر دەدینم ڕاستی. وەکو شوفێرێک ڕێگاوبانەکان چۆن دەبینی باشن؟ ئی هەولێر بەعاتەک زۆر زۆر باشە. باشە زیاتر بە چ ڕێگایەک هاتوچۆ دەکەی؟ وەڵا هەر جادەی 100 مەتری و 120 و چاکسازی بەڕاستی لە جادەکان زۆر کرایە. جادەکانی هەولێر باشە؟ زۆر زۆر باشە بەرێ. کامێراکانی چاودێری ئەو کامێرانەی کە هەیە یان کامێرەکانی point to point ئەوانە چەندە تاسیر لەسەر کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ هەبووە؟ وەڵا تاسیری هەبووە ڕاستی. ئێستا ئەرێ واللە خەرک زۆر سەبر بیتو لەگە وەزعی ئەرە بەس با سەرپێچکە یعنی پارەکە بڕە کەم بکرێتەوە باشترە ئارێ واللهی زۆر زۆرە. بەخوا خەرک بەعام کەسی بە قانونی ناڕواتن کەس بە قانونی ناڕوات جادە و بان هیچ برێ خەلەلی ئەوە شتەکە بەس کەسیش بە قانونی ناڕوا ئەوەیە لە گچکەی کە فێر بووی لە تەنیشت لێ کەچ گەورەتر دانیشتی ئەو لە باتی لەو لای لە سەیاقی لە لای ڕاست دەچی لە لای چەپ دەردەچی بە عەکسەوە دەردەچی ئەوە کەی لە کنەی فێر دەبی هەر ئەوا فێر دەبی تەمەشا دەکەی ئەوەی لە تەنیشتی لای ڕۆست side دەڕوا مەسافەکی کەمە فلکە کێیە فلکە 2 کیلۆمەتر زیاتر ناڕواتن فی سەبیل ئەوەی دەرێ بەنزین بگەڕێتەوە لە عەجەلەیانە زۆربەی زۆری عادەتی سەتا 99 مۆبایلە. هەمووی مۆبایل لەدەست ئەگەر مۆبایل لەدەست نەبی لە عەی توشی ڕاچووی نابی. کەواتە ڕەنگە بۆ سناپێک بۆ سێلفیەک ڕەنگە ژیانی خۆی بخاتە خەتەر ڕەنگە خۆی توشی ڕووداوێک بێ با بڵێم ئەگەر نەشمرێ ڕەنگە هەتا هەتایە لەسەر جێی بکەوی یان جێیەکی سەقەت بیتن. وەڵا ئەکید لەسەر هەر لەسەر هەندێە دایم ئەمە لێر کوانەینا مستەمر بوک و زاوا بێر دادێ سەیارە بێر دادێ. هەمووی مۆبایلەکەی لە دەستە هەمووی سناپ دەکاتن ها بوک و ساوایە بوک و ساوا بڕوا بکە بێرکوانە دادێتن لەبە مۆبایلەکەی ئاگایان لە جادێ هەنیە ئەو مۆبایل ئەوە کە بەدەست گرتە سناپی دەکات زاوەر دەبی تەمەشای بکات هەمووی وێە هەمووی ئەوەی بێرکوان دادێم چەند جار دەعم لێرکوانە بۆ هەمووی لەسەر مۆبایلی لێرە دەعم بووە. هەر ڕۆژانە ڕۆژ نییە دوو دەعم سێ دەعم لێرە نەبی ئەلەو فلکەی ئەوها دێ کابرا لێرە لۆ ئێرکوانە دێ حسێب لۆ سەیارانە ناکا بە مستەمڕی دەعم لێرکوان دەبیت. کەواتە ئەگەر چەند خولەکێک یانی چەند خولەکێک بوەستێ یاخود با بڵێ. جگە لە ڕاوەستانی پەلەپەل ئەو فلکە نا بەو فلکەی کەس سەبری نییە بڕێک زیاتر بڕوا لە فلکە چکە بسوڕێتەوە ئەوی ئەندێ. زۆر باشە باسی سەبرت کرد پێشت وانیە ئەوانەی جگە لە سناپیش بەشێک لە خەڵکی سەبری نمایە هەر دەیەوێ بە خێرایی بگاتە شوێنەکە. کەس سەبری هەر نمایە لۆ سەبری خەرک سەبری نیە بەعام لەسە هیچ شتەکی لەسە هیچ شتەکی سەبری خەرکیش مێشکی کەس مێشکی لەسەر خۆی نیە بڕۆ هەمووی مێشکی سەیارەی داژوە مێشکی لەسە ئیشیە سەیارەی داژوە مێشکی لە سناعەیە سەیارەی داژوە مێشکی لە لایەکێ هەمووی مێشکی لەسەر خۆی نەگەت مێشکی لەسەر خۆ ئەو هالە بڕۆی 80 بڕۆی لۆچ تووشی دەعم دەبی شێست بڕۆی لۆچ تووشی دەعم دەبی. کەواتە گەر خەڵک پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بێ سەلامەت دەبێ. سەتاسەد تووشی هیچ موشکیلەکی نابی بە ڕێنمایەکانی هاتوچۆ بیتن. بابزانم چەند ساڵە شوفێری؟ وەڵایی تەقریبەن 13 ساڵ دەبی ئەوها. 13 ساڵ دەبی. ئارێ وەڵا. زۆر باشە لەو ماوەی 13 ساڵ تووشی هیچ ڕووداوێکی هاتوچۆ بووی؟ نا وەڵا لە خوای بەزیاد بی. الحمدللە یاڕەبی قەت تووش نەبی. ئەو ڕووداوانەی کە دیتیتت یان بەسەریدا چووی زیاتر هۆکارەکان چی بووە کە ڕووداوی هاتوچۆ ڕوویدایە؟ بەخوای سەریعیە خەڵک تەعاملیشی نمایە ئەوەیە گەنا نەمدیتە کەر ئەوە بیتن بەحکمی وەی کە لە ئیشێمە زۆر ڕووداوی هاتوچۆ شتانەم نەدیتە ئارێ وەڵا بەس بەهۆی وەیە کە سەریعی خەڵک زۆر سەریعە لەبەرەوەیە. بەس خەڵک بۆ سەریعە؟ وەڵی برێم چ هەیە عەسابی تەواو نیە لە ماڵێ دێتە دەرێ هەیە کێشە حەتمەن دەبی کێشە چیە بی لۆیە سەریع بیتن وەنیە؟ بەشیشی دەڵێ ئەوانەی کە سەریعن ئەوانەی کە خێرا لێ دەخوڕن بەشێکیان ئەوەیە کە بۆ نمونە بە ئاسانی توانیویانە پارە پەیدا بکەن و سەیارە بکڕن و. ئەدی ئەوەیە کاکە ئیستا تو تەمەشای یەکەکی دەکەی کاک کابرا بابی سەیارەکی لە بۆ کڕیە گەنجەکە تازە پێ ڕادەکا پێوە ماندی نەبووە بە کەیفی خۆی دەگەڕێتن بە کەیفی خۆی دەسوڕێت پارەی پیا ناکە ئارەقەی نەکردیە نازانی کۆ پارەی پیا کردیە دەرێ با بڕوا کوبی با ئەوهای بەسە بێتن وایە ستە کابرایە چۆچی من هەتا ئەو دەقەی بەخۆم غارم دایە درم نایە لە تاسەکی دەم سیاری واقعی. دەرێ جەرگم لەگە ژان. ئەرێ واللە ئەرێ واللە پێم ناخۆشە ئەوەیە شتەکە. زۆر باشە کەواتە ئەگەر بە ماندی بوون پەیدات کرد دڵت نایە خێرا بڕۆی؟ نا ئەتمەن قەت ناتانیست هەر شوێنێ دەرێ سەد بڕۆ نیە ئەگەر تو ئارەقەت پێوە کردبی بەخوای هەشتاش ناڕۆی. ئەرێ واللە ئەرێ واللە ئەوەیە. زۆر باشە چەندە لە کاتی بەکارهێنانی ئوتومبێل یان لێخوڕینی ئوتومبێل پشتێنی سەلامەتی دەبەستی؟ بە قورعان نەمبەستایە ڕاستی قەت نەمبەستایە ناوەڵڵا. باشە لە کەمتەرخەمیە یان هۆکار چیە نایبەستی؟ بە قورعان بڵێم چ وەڵایی نەمبەستایە حەزم پێ نەکردیە قەت حەزم پێ نەکردیە. لە ڕێگاوبانەکان ڕازی ڕێگاوبانەکان چۆنن؟ زۆر چاکە زۆر چاکە وەڵڵا ماشەڵڵای لێ بیتن ئەرێ وەڵڵا ڕێگاوبانەکان زۆر باشن. چەندەک ئەو کامێرانەی کە داندراون یان کامێرەکانی point point ئەوانە چەندەک ڕووداوی هاتوچۆی کەم کردۆتەوە؟ وەڵا باشە وەڵا لە سەتا 75 سەتا هەشتای کەم کردوتەوە ها زۆر باشە ئەرێ وەڵا ئەو کامیرانە زۆر باشن ئارێ وەڵا. لە ماوەی 15 ساڵ تووشی هیچ ڕووداوێکی هاتوچۆ بووی؟ الحمدللە. ئەو ڕووداوانەی کە دیتیتت یان بەسەریدا چووی زۆربەی هۆکارەکەی چ بووە؟ لە چۆ یانی؟ ڕووداوەکانی هاتوچۆ کە ئەو حادیسانەی ڕوودەدا. زۆربەی سەرعیە. زۆربەی سەرعیە. بەرێ. باشە ئەگەر یانی ئینسان سەریع نەبی لەسەر خۆ بیتن پێت وایە کەمتر تووشی ڕووداوی هاتوچۆ دەبی؟ فعلا بەلێ. زۆر باشە ئەدی ئەوانەی کە مۆبایل بەکاردێنن تا چەندێک هۆکارە؟ بەخوای مۆبایل خراپە. خراپە. ئەرێ بەلێ هۆکارە. باشە چی بکرێ بۆ ئەوەی ڕووداوی هاتوچۆ کەم بکرێتەوە؟ بە خودا دەبی هەموو کەسێک پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بی. دەبی پابەند بی. ئەرێ وەڵا. زۆر باشە خۆت کاتێک کە ئوتومبێل لێ دەخوڕی پشتێنی سەلامەتی دەبەستی؟ بەرێ. دەیبەستی. هەر ئەوەل دەقە دەبەستم. دەیبەستی. ئەرێ وەڵا. زۆر باشە کەواتە ئەگەر پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بی خۆت سەلامەت دەبی و ئەو کەسانەی. بەرامبەرەکەش سەلامەت دەبی فعلا. بەرامبەریشت بەرێ. سەلامەت دەبی. سڵاوی خوات لێبێ دەپرسم زۆر زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ هۆکارەکەی بۆچی دەگەڕێنیەوە؟ بەخێربێن یاخوا سەرچاوم هۆکارەکانی هاتوچۆ. دەگەڕێتەوە سەر خەڵکەکی ناسایەق کە تازە فێر بوو دێتە خەت سەریحەکان و سەر لە سایەقەکانی کەش تێک دەدات ئەوە یەک. دوو هۆکاری مۆبایل هۆکارێکی زۆرە تێدەگەی ئەوجا دەگەڕێتەوە سەر ئەوەی کە مۆبایل بەکاردێنێ و دەخافڵێت و یان حادیسە هەیە مەقسەد بە منداڵەوە دەخافڵێ و هۆکارەکانی زۆرە. کەواتە خەریک بوون بە موبایل و جا پەیوەندی کردن بێ، بەکارهێنانی کامێرا بێ و سێلڤی گرتن بێ و پلاتفۆرمەکانی social media بێ ئەوانە هەموو هۆکارن لە ئەوەی ڕووداوی هاتوچۆ زۆر بێت. هەمووی هۆکارە بەڵێ زۆری دەکات ئارێ وەڵا. باشە ئەی چەندەک پێت وایە ئەوانەی کە لە پێشووتردا توانیویانە مۆڵەتی شوفێری وەرگرن ئەوان کەمتر تووشی ڕووداوی هاتوچۆ دەبن بە بەراورد بەوانەی کە تازە مۆڵەتی شوفێری دەردەکەن؟ ئەوە هۆکارەکەی جیاوازیەکەی لەوەیە ئێستا هەیە دەمێکە مۆڵەتیشی هەیە دەبێتە سەبەبی ڕووداوەکان ئەوانەی کە تازە مۆڵەتی شوفێری وەردەگرن ئەوانەی کە بە حەقی خۆی وەریگرێت و بتوانێت ڕێنمایەکانی هاتوچۆ جێبەجێکا ئەوە ڕووداوی کەمترە ئێستا من یەکە و باری خۆم بۆ 20 ساڵ دەسێ شوفێرم لە خەتیش ئیش دەکەم سوپاس بۆ خوای تووشی هیچ ڕووداوێک نەبوومە تا ئێستا هەتا ئێستا. کەواتە پابەندی بە ڕێنمایەکانی هاتوچۆ؟ بەڵێ ئەگە پابەند نەبامایە منیش توش دەبووم. چەندێک کاتێک کە ئوتومبێل لێ دەخوڕی پشتێنی سەلامەتیش دەبەستی؟ پشتێنی سەلامەتی دەبەستم، مۆبایل بەکارنایەنم ئەگەر زۆر زەرور نەبێ، یانی هەندێک حاڵەت هەیە ئەو کاتانەی کە زۆر خەوت بێ یان ئیزعاج بی یان قەلبت تەواو نەبێ دەبێ سەیارەکەت ڕابگرێ شوفێری نەکەی. کەواتە ئەگەر خەوت هات ئوتومبێلەکە لەلایەک ڕابگرە هەم خۆت سەلامەت دەبی هەم بەرامبەرەکەت. ئەی تەبعەن ئەرەوەڵا دەبێ زۆربەی هۆکارەکانی ئەو شتانەیە کە خەڵک هەیە مێشکی زۆر مەشغوڵە و یان نەخۆشی هەیە و وەکو نەخۆشی درێژخایەن و یان هۆکارەکەی مۆبایل بەکارهێنانی زۆر و ئەرەوەڵا هەمووی دەوەر دەبینێ. چەندە گرینگە ئێمە کاتێک ئەگە پێویستمان بە ئوتومبێل نەبوو بەکاری نێنین بۆ نمونە کابرا دەچێت بۆ فڕنێک کە چەند سەد مەترێک لە خۆیەوە دوورە ئوتومبێل بەکار دێنێ دەچێت بۆ مارکێتێک ئوتومبێل بەکار دێنێ چەند شەقاوێک دەڕوا یانی هە بۆ تەندروستی خۆی ئەگە ئەو شەقاوانە باوێ سەلامەت دەبێ لە ڕووی تەندروستیەوە باشە بەڵام هەر ئوتومبێلەکەی بەکار دێنێ چەندە پێویستە ئەگەر زۆر زەرور نەبوو پێویست نەبوو ئوتومبێل بەکار نێنین. خۆی ئەوە دەبێ لە حاڵەتێکی زۆر زەرور ئۆتۆمبێل بەکار بێنی جیا جگە لەوانەی کە ژیانیان لەسەریەتی ئێستا بۆ نمونە من ژیانم لەسەر تەکسیەکەمە معاشم نییە هەشتەر خێزانم لەسەرە ئەوە دەبێت بۆ یەک بسیش بڕۆم بەکاری بێنم لەبەرئەوەی تەماحی ئەوە دەکەم دەڵێم دەچم بۆ ئەو شت کڕینە دەبینی لەو کاتە نەفەرێک دەستم لێ ڕادەگرێ بەس ئەو سەیارەی شەخسیت پێیە زۆر زەرور نییە حاڵاتی سەفەرکردن و نەخۆشی و خەستەخانە نەبێ ئەوکەی کە دەتوانی بە پێ بڕۆی قسەکەی تو زۆر تەواوە من پێم شک دێ بۆ 10 مەتر سەیارەکەی دەبا دەچێ نان دەکڕێ یان مریشکەکی دەکڕێ یان بازاڕێک دەکا ئەوە هۆکاری زۆرە بۆ قەرەباڵغی شەقامەکان و پابەند نەبوون بە ڕێنمایەکانی هاتوچۆش. بابزانم چەند ساڵە شوفێری؟ ئەوە تەقریبەن هات بۆ 38 ساڵ. 38 ساڵ. بەڵێ. لەو ماوەیە چەندەک تووشی ڕووداوی هاتوچۆ بووی؟ ئەی بە درێژای 38 ساڵ دوو جار تووشی ڕووداوی هاتوچۆ بووم. هۆکارەکەی چی بوو؟ هەردووکیشیان تامپۆن بوون. بە شایەدی هەموو ئەوانەی کە بەسەر ڕووداوەکەی منیش هاتن هەردووکیان خەتای من تێدا نەبوو. یەکیان هەر لێرە بوو لە 2002 ئەو دەورە بەران لەو فلکەیە، یەکیان لە لۆفەکانی ڕەواندز بوو. بەیان هەردووکیان تامپۆن بوون بەڵام هەردووکیان ئەوەی کە بەرامبەر من هاتن سەرپێچکار بوون. زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ بۆچی دەگەڕێنیەوە؟ بەداخەوە یانی بەڕاستی مرۆڤ دەبی بڵێ بەداخەوە بە درێژای سی ساڵی ڕابردوو ئەگەر زێدەڕۆی نەبێ و ئامارێکی دروست بکرێ ئەو ئامارە ناکەی ئەمە ڕۆژانە لە میدیاکان یان لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی دەگرین ڕەنگە گوندە دووردەستەکان شوێنە دووردەستەکان زۆر شت هەبێ کە ئێمە ئاگان لێ نەبێ. لە ماوەی ئەو 15 ساڵە ئەگەر قوربانیەکانی هاتوچۆ بە قەد شەڕی ناوخۆ نەبن زیاتر نەبن کەمتر نین زۆر بەداخەوە دیارە هۆکاری زۆر هەن من ئەگەر باسی ناو شار بکەم جیاوازە بەڵام بە شێوەیەکی گشتی ڕێگاوبانەکان ڕۆڵ دەبین لەوەی کە وەک پێویست نین و پێویست نین لە دەرەوەی شار بە پلەی یەک ناهوشیاریەکی زۆر بەڕاستی لە ناو شوفێراندا هەیە. بەداخەوە جۆرێک لە هوشیاریەکی سەقەت لەناو ئێمەدا پێمان وایە ئەگەر ئێمە یاسامان شکاند ئێمە بەعس دەڕوخێنین نازانم نظام دەڕوخێنین ئەوە ڕۆژانە تۆ دەیبینی ئەوەی کە لە traffic light دەدا ئەوەی کە ئامادە نییە هاوکاری پشتە خۆی بکە ئەوەی کە تۆ لە دەستی ڕاستدا لە لای traffic light ێک ڕاوەستای کە لە هەموو دنیا هەیە تۆ دەربچی کەسی پێش دەگرێ واتە بەشێکی ڕێگاوبان بەشێکی ناهوشیاری شوفێران. بەشێکی پەیوەندی بە ڕێز نەگرتن لە خودی یاسا خۆی و پێی وایە تۆ گەر لە یاسا یاخی بووی کەسێکی تر ئازای لە کاتێ. مامۆستا ببورە جار وەیە کەسەکە کە دەزانێ کامێرەی چاودێری لە پێشیتی یان کامێرە لە پێشیتی با بڵێین سەبر دەکاتەوە هەر لە کامێرەکە دەربازی بوو ئیتر خێرا لێ دەخوڕێت وا دەزانێ ئەوە زۆر جاران کامێرەی چاودێری بە یانی بە شتێک بۆ خۆی حسێب دەکاتن کە ئەوە دژی ئەو بێ بەڵام لە کاتێکدا ئەمە گەر قوڵ بیری لێ بکەینەوە بۆ سەلامەتی هاوڵاتیانە. ئەی ئەوە جۆرێک لە فێڵ لەخۆکردنە، بەڵام دووبا دەبێ دیوەی دووەمیشی ئەوەی ببینین تۆ کاتێک کامێرەی چاودێری دادەنێی بڕی ئەو سەرپێچیەی بۆ خەڵک دادەنێ بەڕاستی ینی زۆر زۆرە بەڕاستی خیاڵیە ینی لە کاتێکدا دەزانین تۆ 130 ئەو داهاتی ئەو کامێرەی دەستە گیرفانی کۆمپانیای شخصی ناچێتە خەزێنەی حکومەت کە بیانی ببێتەوە پارەی من وەکو فەرمانبەر ببێتەوە پارەی خانەنشینێک دەچێتە گیر وەکو هەموو ئەو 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 ڕسومات و باج و خەراجێک کە لە هاتوچۆ وەردەگیرێ هەر هەمووی بۆتەی کۆمپانیاکان ئەگەر نا کامێرەی چاودێری یەکێک لەو لەو هۆکارانە بۆ بەڕاستی ڕووداوی کەم کردوێتەوە یعنی زۆریش کەم کردوێتەوە و ئەگەر پابند بوون پێوە هەبێ ڕەنگە زۆر کەمتریش ببنەوە بۆ یان من زۆر سادت بۆ دێنمەوە. جاران تا لە دوکان دەچیە سلێمانی ڕەنگە بەسەر دە ڕووداودا دەکەوتی بەڵام ئێستا بڕۆ لەبەرەوەی یەک بەڕاستی پارە زۆر گرنگە تۆ کە کەسێک سزا دەدەی بە پارە ها پەیدابوونی پارە کەمێک زەحمەتە ناچارە ڕێز لە گیرفانی خۆی دەگری نەک لە یاسایەکە لە کامێڕەکە ئەویان باشە بەڵام بە شێوەیەکی گشتی تۆ گەر وشیاریەکی یاسایی هەبێ و ڕێگاوبانەکانت باش بن و یاسایەک هەبێ کە بە یەک چاو. وەکو ئەوەی کە لە شوفێرێکی تەکسی قبوڵ ناکە لەسەر شەقام ڕابوەستێ بەڵام لە مۆنیکایش جامڕەش قبوڵی دەکا بەوەی کە ها دواجار ئەو تەکسیە لە ڕقان نەڕوا حادیسەیەک بکا یعنی پێم وایە هەموو ئەوانە ڕۆڵ دەبین لەوەی ڕووداوەکان کە بنەوە بەڵام بە پلەی یەکەم بە پلەی یەکەم من وەکو شوفێر بەرپرسیارم بە پلەی یەکەم زۆر بێ ڕووداوەکانی هاتچۆ شوفێر خۆی بەرپرسیارە ئاستی ناوشیاریەکەی ڕێزنەگرتنی لە یاسای و حساب نەکردنی بۆ گیانی ئەو کەسانەی کە لەگەڵ خۆشیدان و ئەوانەی کە لە بەرامبەریشیدان. چەند ساڵە شوفێری؟ وەڵاهی لە مێژە برێم چەندە بی زۆرە یانی لەوەتی پێ ڕاگەیشتم هەر شوفێرینە. زۆر باشە لەو ماوەی کە شوفێری دەکەی ئەو ڕووداوانەی هاتوو کە دیتیتت هۆکارەکەی زیاتر چی بووە؟ وەڵاهی سەریعیە بەکارهینانی مۆبایلە دەکەوتە ڕێگاوبانیش. باشە ڕێگاوبانەکان خراپن؟ ئەی وەڵا. ئەوانەی ناوشار یان ئەوانەی دەرەوە؟ وەڵای زۆربەی دەرەوەش هەنێکیان کمک یان ناوشار. چەندەک پێویستە شوفێر پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بێ بۆ نمونە خێرا لێ نەخورێت ئەوەندەی کە بۆی دیاری کراوە هەر بەو بەو عەدەدە بڕواتن بۆ نمونە شوێنێک نووسراوە 100 بڕوا پێویستە نەک زیاتر نەک زیاتر بڕوا. وایە وەڵای چەند پابەند بی لۆ خۆی باشترە لەبۆ گیانی خۆی و لەبۆ سەلامەتی خۆی لە بۆ هەموو شتەکی باشە. لۆ کەسەی بەرامبەریشی وایە. ئایە وەڵا لە بۆ زیانی مادیش خەراپە لە بۆ تو ئینسانیت پێویستت بە ژیانە. لە پێش لایەنی مادیش گیان و سەلامەتی خۆشی. لە هەمووی شت گرینگترە ئەو. زۆر باشە بۆچی خەڵک مۆبایل زۆر بەکار دێنێ لە کاتی لێخوڕینی ئوتومبێل؟ وەڵا بوویتە باو یانی مەقسەد وەکوو باوە کابرا ناو سەیارەش بەکاری دێنی تەلەفۆنی بۆ دێ. جگە لە تەلەفۆنیش. تۆڕە کۆمەڵاتیەکانە سناپ چات ئا سناپ پار زۆر زۆر خراپە لە گەیزدا نییە خێرایی تەسویر دەکا سناپ دەکا لۆ جوانی بڵاو دەکاتەوە لۆ شتانەیە. باشە ئەوانەی کە زۆر توشی ڕووداوی هاوچۆ دەبن زیاتر ئەو گەنجانەی کە تازە مۆڵەتی شوفێریان هەیە یاخود ئەوانەی کە ساڵانی ڕابوردووش لە پێشەوەش یانی مۆڵەتی شوفێریان هەبووە و چەند ساڵە ئوتومبێلیش لێ دەخوڕن؟ نا وەڵای سەیارە زۆر بووە. هاوڵاتی زۆرە یانی سەیارەکە گەلە زۆر بۆ بێتام لە بۆ هەندەیە خراپی ڕێگاش و یان تۆڕە کۆمەڵاتیەکان ئەو سناپە وەزعەکەی چەند جار سناپت بە بەکار هینایە لە ناو وەڵا زۆر هاي الله بۆ تووشی هیچ ڕووداوێک هات؟ نا الحمدلله لە خوای بە زیادی زۆر باشە کەواتە پێت پێت خراپ نییە؟ زۆریش زۆر خراپە باشی تێدا نیە نا بەخوا بەڵام هەر بەکارشی هەیە وەڵا. باشە چەندێک پێویستە ئوتومبێل بەکار نێنین ئەگەر زۆر پێویست نەبوو بۆ نمونە خەڵک هەیە بۆ 100 مەترێک 200 مەترێک ئوتومبێل بەکار دێنێ بۆ نمونە دەچێتە فڕنێک دەچێتە مارکێتێک دەچێتە شوێنێک کە پێویستە بە پێیان بچی کەسی ئوتومبێل بەکار دێنێ. هەیە وەڵا هیچی بکەین هەموو بوویتە ئوتومبێل هەیە وەڵا. لەو دە ساڵە تووشی هیچ ڕووداوێکی هاتوچۆ بووی؟ بەخۆم وەڵایی یەک دوو جاران بەڵێ. ئارێ وەڵا. خەتای تو بیان بەرامبەر بوو. وەڵایی جارەکیان لە پشتەوە خۆیان لێدام خەتای من نەبووە بەس جارەکیان وەڵای خەتای خۆم بوو ڕاستی. باشە ئەوەی خەتای خۆت بوو هۆکارەکەی چی بوو کە. وەڵای هۆکارەکەی موبایل بوو. موبایل. ئارە. یانی موبایل بەکار دەهێنا؟ ئارە وەڵا موبایلم لەدەست بوو مەشغولی موبایلەکە بووم. باشە لە دوای ئەو ڕووداوەی کە بەسەرت هات ئێستا چەندێک موبایل بەکار دێنی؟ وەڵا هیچ. بەکار ناهێنی؟ نا لێوەرخوڕین نا. کە سەیارە لێدەخوڕم بەکاری ناهێنم. باشە زۆربوونی ڕووداوەکانی هاتوچۆ بۆچی دەگەڕێنیەوە؟ وەڵای زۆربوون جادەوبانەکانمان مەزبوت نییە ڕاستی. ئارێ وەڵا قۆرت و تاسە و ئێستا هەر دیقەت ئێرە بدێ پێش بکەین خۆم هەموو قۆرت و ئەوەیە یانی سەیارە دێتن دەڕوا خۆی لێت دا مشکلەیە جار وەی ستاپ دەکە لە غافلەتی سارێک لە پشتەوە ڕم خۆی پێوە دەنێ ئەوە خراپی جادە و بانە. کاتێک شوفێرێک سەرپێچی دەکا سزا دەدرێ چەندێک پێویستە ئەو پارەیە لە شەقامەکان لە جادە و بانەکان سەرف بکرێتەوە؟ لە شەقامەکان بکرێتەوە یانی کە پارەی ژینگە وەردەگیرێ لە لە هاوڵاتیان پێویستە جادە و بانەکان چاکەن نەک هیچ کابرای گۆتیان بەس پارە بەردانەوە بێ. کاتێک کە ئوتومبێل لێدەخوڕی پشتێنی سەلامەتی بەکاردێنی؟ خۆم ناوەڵا. نا. نا. لەبەر چی؟ وەڵایی بڵێم چی. عادەتی هەر لە هەولێر بەکار ناینن یانی نازانم. باشە ئەوە بۆ سەلامەتی تۆیە خوا نەخواستە تووشی. تەبعەن ئەرێ وەڵا ئەویش لێ ڕاهاتنە یانی بەس ئەوەیە لە هەولێر ئێستا نازانم سێ بەشی نابەستنەوە خۆیان. کاتێک گەر شوێنێک کامێرەی لێ نەبی خێرا لێ ناخوڕی؟ وەڵای حالیان نا ئێستا بوویتە point پێشتر با بەس ئێستا بوویتە point کەس نایەری نا. ئەگە point ەکە نەبوایە خێرا لێ دەخوڕی؟ ئەرێ وەڵا point نەبا خێرا بووین بەڕاستی. وەڵا لە نۆت و پێنج نۆت شەشەوە سا شوفێر بەڵێ. تا ئێستا تووشی ڕووداوی هاتوچۆ بووی؟ بەڵێ. باشە هۆکارەکەی چی بوو کە تووش بووی؟ خەتای تو بوو خەتای کەسی بەرامبەر بوو؟ وەڵای ستۆپم نما. ستۆپت نما. ئارە وەڵا. باشە لە دوای ئەوەی کە تووشی ڕووداوی هاتوچۆ بووی چەندە گرینگیت بە ئوتومبێلەکەی خۆت دەدا کە بۆ نموونە ئەگەر شتێکی نەقس بێت چای بکەیت؟ لۆم بووە دەرس. بووە دەرس. ئارە وەڵا. زۆر باشە. ئەو کاتەی کە تووشی ئەو ڕووداوە بووی هیچ شوێنێکت جەسەت تووشی ئازار بوو یان شکان بوو؟ نا الحمدللە لە خوای بەس زیاد بی عایلەشم لەگە بوو بەس لە خوای بەس زیاد سەلامەت بووین. الحمدللە. ئێستا بە بڕوای تو زۆری ڕووداوەکانی هاتوچۆ بۆچی دەگەڕێتەوە؟ کەمتەرخەمی هەمووی کەمتەرخەمیە یانی زۆر کەس هەیە تەنزیل لێ دەدا ئاگای لە ئاژنی سیارە نامینێ مۆبایل بەکاردێنی ئاگای لە سیارە ئاژتن نامینێ زۆری لە کەمتەرخەمیە. مۆبایلی بەکاردێنی لە کاتی لێخوڕینی؟ مۆبایلی بەکاردێنی تەنزیلی ئاخر سەوت دەداتێ سەیارە زۆر سەریع دەڕوا فکری دەڕوا مادەی بێهۆشکەریش زۆرە ئەو شتانە یانی وەک مەشروب و شتی وا ئەو شتانەش زۆرە. ئەوانیش دەوری هەیە. حادسەکان زۆری ئەو بارهەلگرانە زۆری مەشروب دەخۆن. ئەو هۆکارەکەی زۆرە ئەوانە ئەو حادسانەی خەت خارجین زۆری ئەو بارهەلگرانەنە. چی بکرێت تا ئەو ڕووداوانە کەم بکرێتەوە؟ بەخوای ئیلا غەرامات ئیلا غەرامات چا دەبی بە غرامەی؟ بەخوای خەڵک بەس بە غەرامەی چا دەبی بە غەرامە. زۆر باشە ئێستا ئەو کامێرانەی کە point point دانراون وەی کردیە کە ڕووداوی هاتوچۆ کەم بێتەوە؟ نەخێر هەر وەک خۆیت هەر وەک خۆیت. باشە باسی خێرا لێخوڕینت کرد بۆچی خەڵکی ئێمە دەزانێ خێرا لێخوڕین مەترسیە بۆ سەر گیانی و بۆ سەر سەلامەتی ئەو کەسە بەڵام هەر خێراش لێ دەخوڕێتن؟ بەخوای عەسەب دەگەڕێتەوە سەر ئابوری خەڵکیش خەڵک هەیە سەیارەش داژوە لە خۆی بێزارە ها لە خۆی بێزارە. ئێ باشە کە لە خۆی بێزارە بۆ کەسی بەرامبەر ببێتە قوربانی؟ ئەوجا ئەوەی لێکدانەوە ناکا ئەگە ئیمانی بە قوەت بی و لێکدانەوە بکا ئەو شوفێرەی ناکا. باشە ئەدی چەندەک پێت وایە ئەو کەسانەی کە بە خۆیان بە ماندی بوون و ئارەقەی نێوچەوانی خۆیان ئوتومبێلیان کڕیوە و پێوە ماندی بوونە زیاتر قەدری سەیارەکەی خۆیان ئوتومبێلەکەی خۆیان دەگرن بەڵام ئەوانەی کە بۆیان کڕدراوە بۆ نمونە هەدیەی باوکیتی بە ئاسانی بەدەستی هینایە. جا بەخۆی بالفعل ئێستا چەند خۆت بە سایەق دابنێی چەند بە خۆت شوفێرێکی چاک دابنێی نازانی ئەوی بەرامبەرت دێ چیە بۆ حادیسەکە لەوەی ڕووی دەدا یان زۆر کەس هەیە سایەقەش زۆر مەزبوتە تووشی حادیسەش دەبی خۆ بەخۆی تووش نەبووە ئەوی بەرامبەریتی ئەوەیە. کاتێک کە ئوتومبێلێ دەخوڕی پشتێنی سەلامەتی دەبەستی؟ خوای وچ توشی مەفرەزە و شتی وا دەبم ئەگەر نا کەم ئارێ وەڵا بەس بۆ خەت خارجی بچم دەرە دەبەستم بەس ناو شاری کەم دەبەستم. ئەی ئاگر کوژێنەوەت پێیە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە چونکە ئەوانەی کە بۆ نمونە. ئاگرکوژێنەوە بۆ سەلامەتی زۆر زۆر میمە لە دوکانیش دامناوە ناو سیارەش دامناوە لە ماڵیش دامناوە چ ئەو عادسانە بەبەر چاوم کەوتووە زۆر یعنی خەڵک زۆر کەم تەرخەمە لە ئاگرکوژێنەوە ئاگرکوژێن زۆر میمە زاروێ لە خەت خارجیەکی تووشی عادسێکی دەبی لەو ئاقارەی ئاگرکوژێنەوە ناگات زێ بەس ئەوی پێتە ئەو دەگاتە ئاوارت. زۆر باش کەواتە گرینگە هەموو شوفێرێک پێی بێت. ئەرێ وەڵا. چەند ساڵە شوفێری و ئوتومبێل لێ دەخوڕی؟ 16 سالە. 16 ساڵ. لەو ماوەیە تووشی هیچ ڕووداوێکی هاتوچۆ بووی؟ نەخێر. باشە. تا چەند پابەندی بە ڕێنمایەکانی هاتوچۆ؟ هەمووی. زۆر بوونی ئەو هەموو ڕووداوی هاتوچۆیە هۆکارەکانی بۆچی دەگەڕێنیەوە؟ وەڵا یەکەم سەریایە دووەم مۆبایلە. دیکە سەریای. بۆ خێرا لێ دەخوڕێ؟ وەڵا ئەو زەمانی سەبر کەم بووتەوە. خاصە گەنجی ئەو زەمانەی. هەموویان نا نسبەچیان. خێرا لێخوڕین بووەتە هۆکارێک بۆ ئەوەی کە خەڵک تووشی ڕووداوی هاتوچۆ بێ. سەتا نەوەت هەوە. کاتێک کە ئوتومبێل لێ دەخوڕی مۆبایل بەکار نێنی. زۆر. سەدا نەهۆتی ڕووداوی هاتوو مۆبایلە هەرەوە. بابزانم چەند ساڵە شوفێری؟ وەڵا 42 ساڵە ئینجازم هەیە. بەڵێ. باشە لەو ماوەی 42 ساڵە تووشی هیچ ڕووداوێکی هاتوچۆ بووی؟ نەخێر تووش نەبووم من. نا. باشە هۆکار چییە کە تووش نەبووی؟ پابەند بووی یان چ وەڵا پابەند بووم و وەڵا ئەو کاتی کامیرە و شت نەبوو بەس ئێستا کامیرە هەیە زۆر باشترە حەوادیس کەم بوویتەوە. ئەمن حەزم لێ لە کۆڵانەکانیش دانێن لەو بە خەلکی زۆر سەرپێچی دەکە بە تایبەتی گەنجەکان ڕێزم لۆ ئەوانی تر باشە گەنجەکان بۆ سەرپێچی دەکەن خۆ دەڵێن خوا خینیان گەرمە و دەستە سەر سوکانی حیساب لۆ کەس ناکەن و ئەوە چەندێک پێت وایە یەکێک لە هۆکارەکانی زۆربوونی ڕووداوی هاتوچۆ بەکارهێنانی موبایلە و سناپکردنە و مۆبایلە ئەم دیتم نامەی نووسێ و سیارەشی لێ خوڕیا ئەرێ بەخوا ئەو جۆرە شوفێری کردنە وا دەکا زۆر جار کەسەکە تووشی ڕووداوی هاتوچۆ بێ. ئەکید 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 زەینی لە جادەی نامینێ تووشی ڕووداوی هاتوچۆ دەبی. دواش دەرێ قەزا و قەدەر بوو. دوای دەرێ قەزا و قەدەر دەکەویتە محەدە ئەوجە پیاوی سەرچی بدەن بۆ سوڵحی و ئیدی تەنازول دەکەن ئەجا ئەوە بۆ چیە؟ پێویستە ئەگەر شوێنێک نزیک بوو ئوتومبێل بەکار نێنین پێویستی بە ئوتومبێل نەبوو بەکاری نێنین بۆ نمونە کابرا دەچێتە مارکێتێک دەچێتە دوکانێک دەچێتە سەیدەلیەکی نزیک ماڵەکەی خۆیان چەندێک پێویستە بە بە پیادە بچێ. وەڵا پیادەکە باشترە بەخوا ئێستا مزگەفت لۆ غوتبەی 200 مەتر دوورە سیارەی دەینی ئێ باش شۆ سیارەی لۆ چیە بە پێیان نێ بە پیاسە بە پاسکل شتێکی چاکە هەم ڕیازەیە بۆ لیاقە هەم لە ڕووداوی هاتوچۆ کەم دەبتەوە زادەش چۆل دەبی سیارەی هەندی لێ نابی و ئەو کامێرایانەی کە داندراون وای کردیە کە ڕووداوی هاتوچۆ کەم بێتەوە؟ بەڵێ زۆریش سەتا هەشتای. لە کامێرەت نەدایە تا ئێستا؟ وەڵا جارێکی با شەو بوو چاوم نەیدی. پێت باشە ئەو پارانەی کە لەو کەسانە وەردەگیرێت بۆ نمونە کە سەرپێچی کردووە لە شەقامەکان سەرف بکرێ ئەو شەقامانە چاکتر بکرێت بۆ ئەوەی کە شوفێر هەندێک کات لە بە خراپی ڕێگاوبان تووشی ڕووداوی هاتوچۆ نەبێت. بەخوا لۆ شەقامەکان سەرف کرێ بەخوا جادەیە وێران بووە بۆ نمونە ئێستا ئەو جادەی سەتیە ئەو بەری قیر تاو کرا ئەو بەرەی نەکرا ئیمان جیان. لەبەر چ ئەو بەرەی نەکرا؟ بەخوا برێ سویدی دەبنێتەوە سە وەزارەت. یانی ئەو جادەیەش پێویستی بەوەیە قیرتاو بکرێت. ئەکید ئەکید تاسەی زۆر تێدایە ئەرێ. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی بینیتان و بیستان سەرنج و تێڕوانینی بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر بوو لەسەر زۆری ڕووداوەکانی هاتوچۆ. بێگومان ئەگەر شوفێر پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بێ و خێرا ئوتومبێل لێ نەخوڕێ ئەوا کەمتر تووشی ڕووداوی هاتوچۆ دەبێت یان با بڵێین تووشی ڕووداوی هاتوچۆ نابێت بەڵام کاتێک شوفێرێک دەبینین خەریکی لێخوڕینی ئوتومبێلە لە هەمان کاتدا موبایل بەکاردێنێ یاخود سەرقاڵە بە شتی دیکەوە یان هزری لەلای لێخوڕینی ئوتومبێلەکە نییە و بە شتێکی دیکەوە مەشغوڵە ئەمانە وا دەکەن کە تووشی ڕووداوی هاتوچۆ بێت بۆیە زۆر پێویستە ئەو کەسێک کە شوفێری دەکە ئاگاداری سەلامەتی خۆی و کەسی بەرامبەریش بێتن. تا پرۆگرامێکی دیکە وتان بەخوای گەورە دەسپێرمە شاد و کامەران بن خواتان لەگەڵ.